چی بوو گەورەم؟ ڕاوێژتان کرد؟ بەڵێ. دەی؟ هاوڕێیەتی سەرەکیم وەرگرت. هاوڕێی سەرەکی یانی چی؟ یانی لەگەڵ خودی باسەکە هاوڕایە. بەس ئەوەی ماوە کە ڕێگاکەی بدۆزینەوە. ئەمەی کە کوڕەکەی من لە سێدارە ڕزگار بکرێ ئیتر گەورەم؟ بەڵێ ئیتر، ئەی چی؟ خودا تەمەن درێژت بکا بەڕێز سەرهەنگ. ئێستا ئێوە فەرموون بڕۆن، هەر ئەوەی کە ئێمە ڕێگاکەمان دۆزیەوە خۆم هەموو شتێک جێبەجێ دەکەم. ڕێگەکەی کە زوو پەیدا دەبێت جەناب سەرهەنگ. بەڵێ، ئێوە خەیاڵتان ئاسوودە بێت. فەرموون بڕۆن ئیتر. بەڕێز سەرهەنگ ئەم دە ملیۆنە بدەن بە سەرۆکەکەتان با زۆرتر هەوڵ بدات و خێراتر ڕێگەکە بدۆزێتەوە. پێویست ناکات. هەر ئەو 20 ملیۆنەی کە پێت دابووم بەشی ئەویشم دات. دەڵێم ئەگەر خودای نەخواسە لەبیرتان چێ چی گەورەم؟ مەترسە لەبیرم ناچێتەوە. ئاخر دەڵێم ئەو نەخۆشیەی کە گرتووتانە کێشەمان بۆ ساز نەکا. ئەگەر کێشەیەک ساز بوو وەرە بۆ لای خۆم. جێگەکەم خۆ دەزانی. بەڵێ بەڵێ بێگومان دێمە خزمەتتان. ئێستا ئیتر تکا دەکەم بڕۆ. باشە باشە زۆر سپاس. چی بوو بەڕێز جەلالی؟ لەگەڵی قسەم کرد دە ڕۆژ دەرفەتی ویست منیش پێم دا. یانی وتی ئەو فەرمانی سویچەم پێ بڕ. سێدارەدانی کوڕەکە دەگۆڕێ؟ ئەرێ بابە پیاوێکی باشە لە خۆوە دڵمان لێ پیس کردبوو خوای لێ ڕازی بێ. لەگەڵ ئەو ڕزیوە قسە دەکات بەڵام وڵامی سڵاوی ئێمە ناداتەوە. ڕەنگە وێستبێتی جێگای خۆی بکاتەوە ئینجا بێت بۆ لای ئێمە. بۆ خۆم دەزانم لەگەڵ ئەوە تیوە چی بکەم. سوار بە. ئاگات لە خۆت بێ تو بۆچی ئاوەها لێی دەخوڕی ناتوانی ڕایگرە با من لێیخوڕم. تەمەنێک بە حەیا و ئابڕووەوە ژیاوم، ئێستا پێپەتییەکی گەمژە بێت بە نێوی منەوە 20 ملیۆن تمەن بەرتیل وەربگرێت تاکو ناپیاوێک لە سێدارە ڕزگار کات. شوکر بۆ خودا زوو زانیمان، ئەگینا دیار نەبوو چ ئیشێکی کە بە نێوی تۆوە بکات. وەها دەڵێی زانیومانە کە دەڵێی تۆ دۆزیتەوە. ئەو هەتیوە خۆی پێکدادانی کردووە، کاری خوا بووە. بەڵێ وایە، هەق بە تۆیە، کاری ئێمە نەبوو، کاری خودا بوو. دیارە کە کاری خوا بووە. ئەگینا تۆ خۆت سیخۆڕت بۆ دانابوو، خەریک بووی بەڵگە و مەدەکت کۆ دەکردەوە تاکوو دەتویست کەلەپچە لە دەستم بدەیت و بمسۆڕینیتەوە لە ناو شارا تا ببمە پەندی پۆلیسەکان. بۆچی بێدەنگ بووی؟ لەبەر ئەوەی کە قسەیەکم نییە. ماف بە تۆیە. داوای لێبوردن دەکەم. من خۆ هەتا ئێستا چەند جار داوای لێبوردنم لێ کردی. ئیتر باسی لێ مەکە، وازی لێ بێنە. لای دە بۆ دەستی ڕاست. وابزانم لەو شەقامەدایە. ئەو؟ ئەڵێم لە ناکاو من بە هەڵە نەگرن لە جیاتی ئەو لێمان بدەن. نا برا کات و ساتی ئەم دەستبڕیانە هینی بەر لە نەشتەرگەریەکە بووە ئاخریەکەی هینی هەشت مانگ بەر لەمە بووە ئەو شەش مانگ بەر لەمە نەشتەرگەری کردووە. چوزانم ویستم قسەیەکم کردبێت ئیتر. ژنەکە ماوەیەک بوو بارودۆخی باش نەبوو، لە منداڵەکانی دەدا، جارێکیان دەیەویست خۆی لەسەر بانەوە بخاتە خوارەوە، پاشان ئەم کابرایە کە وێنەکەتان پیشانم دا پەیای بوو، وتی جندۆکە ڕۆیشتووەتە لەشی ژنەکەت، وتم دەی دەری بێنە، وتی. باشە. تۆزێ سوڕایەوە دەستەکانی سەروخوار کرد و پاشان وتی ئەمە لەو جندۆکە سەرلێشێوانەیە جێگاو شوێنی نەبووە و هاتووەتە نێو لەشی ژنەکەی تۆ وتم دەیەبێ چی بکەین؟ وتی هیچی دەبێ کەسێک پەیدا بێ کە بتوانێ جندۆکەکە لە لەشی ژنەکەی تۆ دەربێنین بیخەینە ناو لەشی ئەو کاکە هیچ کەس پەیدا نەبوو وتی من ئامادەم وتم دەی زۆر باشە وتی سێ ملیۆن وەردەگرم منیش پێم دا بەڕێز پاشان سەروخواری کرد و هەڵسوڕا و هاواری کرد و لەسەر خۆی چوو دەمی کەفی کرد و ئاخرەکەشی هەڵسا و پارەکەی وەرگرت و ڕۆیشت هەرەوە بەڕێز ئێوە هیچ شوێنێکتان سەبارەت بەو کابرایە نییە نازان لە کوێیە فەرمانی گرتنیشمان وەرگرتوو بەڵام نەماندۆزیەوە حەرامزایەکە کە مەڵێ تا شوێنەکەیمان دەست دەکەوێت کتوپڕا ون دەبوو و جێگای دەگۆڕا. ژنەکە چی لێ هات؟ هیچ. ڕۆژ بە ڕۆژ حاڵی خراوتر دەبوو. ئێمەش هەڵمان گرت و بردمان خستمانە نەخۆشخانەی ڕەوانییەکان. ئێستێش لەوێیە. ئەم پێڵاوە سایزی 36 تان هەیە؟ ببورن سایزی 36 مان هیشتا بۆ نەهاتووە. سڵام کاکە. سەلام. بەڕێز جەمشیدی؟ کاک ئەمیر. سڵام. سڵاو گەورە. سلام. بەڵێ سڵاو. ئێوە ئەم کابرایە دەناسن؟ بەڵێ بەڕێز. چۆن دەیناسی؟ ئەم کابرایە هەم باوکی ئێمەی کوشتووە هەم دەستمانی بڕیوە. خوا مردووەکانی ئێوە عەفوو بکات. باوکی ئێمە ژانەسەری سەیری ئەکرد. هەرچیەکیش پێمانەوەت وەرە با بڕۆین بۆ دکتۆر، ئەیوت من حەزم لە دکتۆر و ئەو شتانە نییە. تاوەکو ڕۆژێ یەکێ لە خزمەکانمان هات و وتی کەسێ ئەناسم وزە دەرمانی ئەکات. باوکی خوالێخۆشبووی ئێمەیش وتی ئا ئەمە چاکە. ئێمەیش بانگمان کرد و هات. حەوتووی جارێ ئەهات بۆ ماڵی ئێمە، دەستی باوکمانی ئەگرت ئەچووە ژوورێکەوە، چراکانی ئەکوژانەوە، دەستی ئەبردە سەرێ، ئەیهاوردە خوارێ هەر هێزی لێ ئەدا. لە ئاکامیشدا کە ئەچووە دەرێ پێنسە هەزارتمەنمان ئەخستە گیرفانی ئەو کاورا و ئەڕۆیشتە دەرێ. شەش مانگی تەواو ئێمە ئەمە ئیشمان بوو. باوکی ئێمە هیچ چاکتر نەبووە، خراپتریش بووەوە. تا ئەوەی کە شەوێ نیوەشەو لە ناو جێگەدا گیانی دەرچوو. کاتێ تەرمەکەمان برد بۆ دوکتوری یاسایی، وتیان شێرپەنجەی مێشکی هەیە. تازە لەو کاتە زانیمان چ کڵاوێ چووەتە سەرمان. ڕۆیشتین بۆ سکاڵا و پۆلیس و دادگا و ئەم جۆرە شتانە. بەڵام ئەم کابرا لە ناکاوە چی ون بوو ئیدیش نەمانتوانی بیدۆزینەوە. ئێوە هەواڵێکتان لێی هەیە؟ سەڵام دکتۆر. سڵاو بەڕێز سەرهەنگ. سەلام. سڵاو بەڕێز سەرهەنگ. باشی ئەو شکر. کاتتان باش. خەبەرە نەبوو؟ نا بەداخەوە. بارودۆخەکەی هەر ئەوەیە کە بوو. سەیرە. دەکرێ دەرزیەکی لێ بدەن خێرا بێتەوە سەر خۆی زۆر باشترە بۆ ئێمە. هەر دیار نییە کەی بێتەوە هۆش. ڕەنگە چەند ساڵێک ئاوا بێت. چەند ساڵێک؟ ماندوو نەبن. سپاستان دەکەم جەناب سەرهەنگ. سەرچاوم. دەڵێ ڕەنگە چەند ساڵێک ئاوا بمێنێ بۆ بەختی ئێمەیە. باوکی خودالێخۆشبوومان بەردەوام پووڵەکانی لە ماڵە ڕادەگرت. شەوێک لە ناکاو جەڵتە لێیدا و مرد. ئێمە دەمانزانی 20 ملیۆنی پووڵ شاردۆتەوە، وەلی نەماندەزانی لە کوێیە. ماڵەکەشمان یەکسەرە گەڕابوو، وەلی بەداخەوە نەماندۆزێوە. تاکوو ناسر هات و کوتی، ڕوحی باوکی خۆشەویستان بۆ بانگهێشتن دەکەم و لێی دەپرسم کە پارەکانی لە کوێ داناوە. بەڵام لە پێشدا ملیۆنێک و لێ وەردەگرم و دە دەرسەدیش دوایە. ئێمە قەبووڵمان کرد. دوو ڕۆژ پاش ناسر هات و کوتی وەڵا پارەکان لە نێو تلیزیۆنەکەیدایە. ئاخر باوکی خوالێخۆشبووماندا تلیزیۆنێکی شەق و تەقی هەبوو کە لە سووچی دیوەکەی داینابوو، کەس لەو ساڵانەدا چاوی لێ نەدەکرد. لەوێ بوو؟ شەوێک بەر لەوەی کە ناسر بێ پێمان بڵێ کە بابم کوتێتی پووڵەکە لە کوێیە، دز هات هەموو کەلوپەلەکەی برد، تلیزیۆنەکەشی دەگەڵ بوو. دوایە زانیمان کە کێ بردوویەتی، دیتمان کاری ناسرە. سکالاشمان کرد، بەڵام کارمان بە جێگایەکی نەگەیشت، نەمانتوانی بیسەلمێنین کە کاری ناسرە، تازە دوو ملیۆنیشی لە ئێمە پووڵ دەویست. بەڵێ سوڵتانی. بڵێ. بەڕاست؟ هەستە بڕۆین. چی بووە؟ هاتەوە هۆش. بەڕاستە؟ ئەرێ. ئێمە نازانین خاتوون. تکایە بڕۆ لە دواوە ڕاوەستە. سلام علیکم. سلام. سلام. چی بووە؟ ببینن دوکتری چی لێ کردووە. مەگەر ئەمە بێهۆش نەبوو؟ چەند ڕۆژێ بوو کە هێماکانی مێشکی گۆڕانکاریان بەسەردا هاتبوو. بەڵام چۆن هیچ دژکردەوەیەکی لە خۆ نیشان نادا ئێمە زۆر لەم هێماگەلە دڵنیا نەبووین. ئەمڕۆ بەیانی دوکتور بە ژوور سەریەوە دانیشتووە کە لە ناکاو هەڵدەستێ و بە شتێک دەدایەتە سەریدا و ئاوای لێ دەکات و دواجاریش ویستوویە کە دەربچێ کە پۆلیس گردوویەتی. بەڵام ئەمە خۆ هێشتا بێهۆشە. بێهۆش نییە، ئێمە دەرزیمان لێداوە. نازانم چ هاوارودایەکی ڕێکخستبوو. نەخۆشخانەی شێواندبوو، هێرشی دەکردە سەر گشتی. هێرشی کردبووە سەر ڕاسپاردەکانم، دەموچاوی یەکێکیانی بریندار کردووە. ئێستا دەتەنەوێ لەگەڵ ئەمە چی بکەن؟ هیچ، چی لێ بکەین؟ بیبەن، بەڕای ئێمە ئەتوانێ بڕوات. یانی حاڵی باشە؟ بەڵێ، بە تەواوی، هیچ کێشەیەکی نییە. هەموو تاقیکارییەکانمان ئەنجام داوە. هەڵبەت لە بواری ڕەوانییەوە نازانم، لەوانەیە کێشەی دەروونی هەبێت. من دەڵێم بیبەن بۆ نەخۆشخانەی ڕەوانی. خەریکی بۆ کوێ دەڕۆن؟ بۆ کوێ بڕۆین چاکە؟ دەتەوێت بیبەی بۆ بەندیخانە؟ بیبەم بۆ بەندیخانە کە هەموو بیبینن و بەیانی قاو داخەن کە سەرهەنگ لە بەندیخانەیە؟ منیش هەر بیرم لەوە دەکردەوە. دەتەوێت بیبەین بۆ ئیدارە؟ لەوێ خۆ خراپترە. هەر لەبەر دەرگا هەموو دەپرسن ئەمە کێیە، چییە، چۆنە، لە کوێوە هاتووە؟ دەی شتێک دەکێشین بەسەریدا کە کەس نەیبینێت. پاشان چی لێ بکەین؟ دەیخەینە یەکێک لە ژوورەکان. کە چی بێت؟ پرسوجووی لێ بکەین. تۆ پێت وایە ئەمە خێرا لە ڕێوە هەموو قسەکانی دەکا و هەرچی دەزانێت بە ئێمە دەڵێت؟ ئیدی با بزانین. یانی چی دەبێ وا بزانین؟ یانی کە ئاخرەکەی قسە دەکات. چ ماوەیەک دەخایەنێت؟ چوزانم؟ تۆیش پرسیاری سەیر دەکەی ها؟ یانی دەتەوێت لەم ماوەیەدا لەناو ژوورێکا ڕایبگرین؟ مەگەر کارێکی کەش دەتوانین بکەین؟ کێ ئاگای لێ بێت؟ کێ نان و ئاو خواردنی بداتێ؟ تۆ دەڵێی چ بکەین؟ نازانم. دەڵێم بیبەین بۆ هۆتێلێک چۆنە پێت؟ هۆتێل؟ ئەرێ ئیتر ژوورێکی بۆ دەگرین و هەر لەوێ ڕایدەگرین. ئەو کاتە دەبێ خۆت لەلای دانیشی. ئەوەندە دانیشی تا دەرکەوێت کە کێیە، باسەکە لە چیدایە، بۆچی نەشتەرگەری کردووە، مەبەستیان چییە، بە تەنیایە یان هاودەستی هەیە، لە پشتی ئەم ڕووداوە کێیە. لەوانەیە زۆری پێ بچێت. نابێ بە تەنیایش بەجێی بێڵین، چون بە پێی ئەوەی تەنیا بێت خێرا ڕادەکات. ڕاستیش دەکەی ها. تازە هاوارێکیش بکات هەموو میوانەکانی هۆتێلەکە ئاگادار دەبن و دەڕژێنە دەرەوە هەموو شتێکمان لێ تێک دەدەن. بەاڵێ. ئێستا بۆ ئەوەندە چەپ و ڕاست دەڕۆی بۆ وا گاز دەدەی ئاخر؟ تۆ دەڵێی چی بکەم؟ دەڵێم تۆزێک ڕای بگرە لە جێگایەک کا با بزانین چ قوڕێکێ بەسەر خۆمان. من دەزانم قوڕی کوێ بکەمە سەرما. یانی چی؟ من سەرۆکم یان تۆ؟ دەی تۆ. زۆر باشە دەی دانیشە و قسە مەکە. یانی دەزانی دەبێ چی بکەین؟ بەاڵێ. دەی بڵێ بزانم. ئەگەر دەتویست بزانی تا ئێستا زانیبووت. ئێستا کاتی گاڵتە کردنە. گاڵتە ناکەم. دەڵێم دانیشە و قسە مەکە بڵێ بەسەر چاو. نامبیست. بەسەر چاو. ئەها ئاوا چاک بوو. ئێ ئێرە خۆ شەقامی نزیک ماڵی ئێوەیە. بەاڵێ خۆیەتی. دەی ئێرەش خۆ ماڵی خۆتە. ئەرێ دەمەوێ لێرە ڕایگرە. لێرە؟ ئێ سوڵتانیش خۆ لێرەیە. ئەرێ کلیلم پێدا بێت جێگاکەی ئامادە بکات. خێرا کە سوڵتانی. سەلام گەورەم. سەڵام. بیکەوە بیهێنە ژوورێ. دەستان خۆش بێت زۆر باش بووە. بەڕێز سەروان زەحمەتیان کێشاوە. لە کوێ داتناوە؟ ئەوەتا لێوێیە. ئەوەی تر چییە؟ ئێوە دڵنیان کە ڕاگرتنی ئەمە لێرە ئیشێکی باشە؟ تۆ جێگایەکی چاکترت پێشک دێت؟ ئاخر ئێرە ماڵی تۆیە. ئەرێ بەڵام جێگایەکی تر بە مێشکم نەگەشت. دەتەوێ بیبەین بۆ ماڵی تۆ؟ من تەنیام. هاتوچوویەکیشم نییە. تا هەر کاتێک کە پێویست بێت دەتوانین لێرە ڕایگرین. تا هەر کاتێک کە پێویست بێ؟ مەگەر دەکرێ؟ لەگەڵ دادوەر هەواهەنگ کراوە. کوڕەکانت چی؟ نەوەک لە ناکاو بێن بۆ ئێرە و بیبینن ئەمە. ئەوان هەر کاتێک کە بیانهەوێ بێن لە پێشدا زەنگ لێ دەدەن. منیش دەستبەسەریان دەکەم. جەناب سەرهەنگ، ئەگەر ئەمرێکتان نیە لەسەر ئیزنتان بڕۆم. ماندوو نەبن. فەرموون. گەورەم ئەگەر ئیشێکتان بە من نیە منیش بڕۆم. سوڵتانی، ئەم تەختەت لە کوێ دەست خست؟ لە نێو هەمار، لە ژێر کەلوپەلەکان بوو. دیم مێڵەی هەیە دەکرێ کلەپچەکەی لێ دەیت. جۆشکارێکیشم هێنا ئەم درگا ئاسنیەی لە جیاتی ئەو درگا چەویە دانیا. قایمی قایمە. لەسەر کۆڵانیش ئەو ئاودەسەم کڕی کە هەڵبەت پەڕکێشیە ئەبێ هەرچی ڕۆژە سەتڵەکەی بڕژریێت. سەتڵێکی ئاویشم لێرە دانا کە هەر لێرە دەست و دەموچاوی بشوات. زۆر سپاس. زۆر ماندوو بوویت. ئەمرێکی دیکەتان نییە؟ فەرموو. قفڵ و کلیل بە درگاکەیە بەڕێز. باش. ماندوو نەبن دەستتان خۆش بێت. عەلی چییە؟ بۆ وا خەمینی؟ هەستە هەستە بڕۆین چایەک بخۆین تا ماندوویەتی لە لەشمان دەرچێت. ڕاوەستە، ڕەنگە ئەمە هاتەوە هۆش. دکتۆر وتویەتی هەتا دووسێ کاتژمێری کە نایەتەوە هۆش. هەستە ئینجا دەتوانین بیبینین. بیبینین؟ فەرموو. چای کیسەییە؟ بۆڵە بۆڵ مەکە عەلی گیان، تاقەتی چای لێنانم نییە. یادی بەخێر ئەو کاتانەی کە دەهاتین بۆ ئێرە حاجی خانم گوڵی گاوزبانی بۆ دەم دەکردین. ئێستا ئیدی لەو مێوانداریانە نییە. خوا بکات بوو بە ساڵێک. 11 مانگ. دەڵێم ئەحمەد بیرێکت بۆ خۆت بکەوە. ئەگە بتەوێت من دەتوانم یارمەتیت بدەمە. پێویست ناکات. تۆ ئەگەر ڕاست دەکەی جارێ بیرە بۆ خۆت بکەوە. ڕاستیش دەکەی ها. سەیری ئەو گەمژەیە بکە چۆن درێژ بە درێژ ڕاکشاوە. چ چەرمەسەرییەکی بۆ من ساز کردووە ئەو گەمژە. هیچ دیار نییە کاری خودی ئەمە بێت. ئەی کاری کێیە؟ تۆ پێت وایە وەها بنیادەمێک دەتوانێ وەها کارێک بکات؟ مەگەر نەیکردووە؟ مەگەر ئەو هەموو گەندەڵکەریە لە جیاتی من نەکردووە؟ با، بەڵام بەڕای من ئەم نەشتەرگەرییەی دەم و چاوی لەگەڵ ئەو دەستبڕیە گەمژانە جیاوازی هەیە. چ جیاوازیەک؟ ئەم ڕووداوە نابێ هەروا ساکار بێت. دەبێ کەسانێک لە پشتی ئەم باسەدا بن. ڕاستیش دەکەی ها. جوڵاوە ڕەنگە دێتەوە هۆش. یاڵڵا. مەترسە ئاوێنە نییە. تۆ بۆچی وەکو من وای؟ من وەکو تۆم؟ ئەرێ چە خۆت وەک من لێ کردووە. کاکە تۆ چەنێ بێشەرمی. ئەرێ کوێیە؟ نەخۆشخانەیە؟ ناخێر لە نەخۆشخانە دەریان کردی وتیان ئێمە بنیادەمی شێت و هەڕا ناگرین. ئاخر داد لە ئەو دکتۆرە داماوە کە ئەو هەمووە بۆ تیمارکردنت زەحمەتی کێشابوو زاماریشت کردووە. ئەم قسانە چیەوە دەیکەن ئاخر؟ سەبر کە سەبر کە بزانم چی بووە؟ دەست بدە بزانم بیدە بزانم. چی دەکەی تۆ ئاخر؟ بۆ کاکە بابا ئەمە چێ داوتە لە دەستی من؟ تۆ نازانی ئەوە چییە ها؟ کەلەپچەیە؟ بەڵێ کەلەپچەیە هەر لەوانەی کە دەیدەن لە دەستی سەرپێچکارەکان. ئێوە پۆلیسن؟ نا ئێمە ڕاوچین سەگی هار ڕاو دەکەین ئێستاش دانێ لەو سەگە هارانەمان خستووەتە ناو قەفەسەوە. ئێرە بەندیخانەیە؟ شتێک لەو بوارانەدا. ئێستا خۆت بە زبانی خۆش بڵێ بابەتەکە چییە؟ ناسر ناسر خان بەڕێز ناسری ئەفراشتە ئێمە خەریکین لەگەڵ تۆ قسە دەکەین ها کێ لەگەڵ من؟ بەڵێ لەگەڵ تۆ. نێوی من ناسری ئەفراشتەیە؟ بەڵێ، نێوی ڕاستەقینەت ناسری ئەفراشتەیە. بەڵام بەو پێشینەی کە لێمان دەرهێناوی، سەیر نییە دەدانە نێوی کەشت ببێت. ناسری ئەفراشتە نێوێکی زۆر باشە، بەڵام نازانم نێوی کێیە. بۆچی خۆت بە قەڵاپەتی من دەرهێناوە؟ تۆ بۆچی خۆت کردووە بە قەڵاپەتی منەوە؟ چ بنیامێکی بێ شەرمە ئەمە! بڕوانە ناسری ئەفراشتە، ئێمە دەزانین تۆ کێ بووی و چ کارە بووی و دەستی چ کەسانێکت بڕیوە. بەراستی دەزانن؟ دەی من کێم؟ بڵێن دەی؟ من هیچم وەبیر نایەتەوە، لە بیرم چووە، هەموو شتێکم لە بیر چووە، ئاخر دەزانن من سەرم لە پێکدادانەکە شتێکی بەسەرا کەوتووە، هیچم لە بیر نییە. ئەم داماوە خەرەفاوە هیچێکی لە بیر نییە. خوا باوکی بنیامی تێگەشتوو عەفوو کات ها. ئۆخەی! کەوایە چارەمان نییە. دەبێ ڕاوەستین تا دیسان بیرەوەرییەکەی بگەڕێتەوە سەر جێگای خۆی، پاشان پرس و جووی لێ بکەین. بەخێر چن. ئێستا دەڕۆم بە بیتەر ڕاپۆرت دەدەم، خاتوو سوهەیلا قۆڵبەست کەن و بیهێنن بۆ ئێرە، مێردەکەی ببینێت، ڕەنگە بیرەوەری ئەویش بگەڕێتەوە. لە بەشی سوهەیلا قۆڵبەست بکەن. کارتان بە ئەو چیان کرد؟ گوێ بگرن ناسر پێپەتی. ئێمە هەم پیشینەی تۆمان دەرهێناوە هەم زۆرێک سەنەد و بەڵگەمان لە ماڵەکەت دەرهێناوە. ماڵی من؟ ئێوە ڕۆیشتن بۆ ماڵی من؟ بەڵێ. تۆ ڕۆیشتی؟ بەڵێ. خۆت لە جیاتی من ناساند؟ بە بە سکاڵان لێ دەکەم بەخوا. بەڕێزتان بە گیانی مناڵەکانم سکاڵان لێ دەکەم. کەوایە دەزانی من کێم؟ بەڵێ. ئێوە بەڕێز سەرهەنگ نوسڕوڵایین. کێ ئیزنی پێدای بچی بۆ ماڵی ئێمە؟ فەرمانی پشکنینی ماڵەکەتم هەبوو. فەرمانی پشکنینیت پێبوو؟ دەی کاتێ چووی بۆ ماڵی ئێمە سوهەیلا لە ماڵەوە بوو؟ نەخێر، بەڵام دواتر هات. ئێوەی ناسی؟ نەخێر. پێت وت کە تۆ منیت؟ نەخێر. خۆت کرد بە منەوە ئەرێ؟ نەخێر. ئەو وای دەزانی کە تۆ منی؟ بەڵێ. بە بە پۆلیسی کە بۆ خۆت هەیت پێت وایە سەرهەنگی پۆلیسی هەر کارێ پێت خۆشە دەتوانی بیکەی؟ کەڵکی نابەجێ لە پلوپایەت؟ هەر ئەوەندەی کە ژنەکەت و کچەکەت هاتنەوە ماڵێ من سووکێک بۆی دەرچووم و هەڵاتم. چۆن من بزانم؟ دەتوانن خۆیان شایەتی بدەن. من ئێستا بە بیتەل ڕاپۆرت دەدەم کە ژنەکەت و کچەکەت بێنن بۆ ئێرە تا دەرکەوێت ئەو ڕۆژە چی ڕوویداوە. وەرە بڕۆین سەرهەنگ. ڕاوەستە بابە گیان، بۆ ئەوەندە خێرا توڕە دەبنیت؟ وەکو سێ پیاو دانیشین پێکەوە قسە دەکەین. بەرز سەرهەنگ، وەرە پێشێ. ئەمە کێیە؟ سەرۆکمە ئیتر. سەردارە. سەرهەنگە. نۆکەریس بەڕێز سەرهەنگیش هەم. ناوت بڵێ. هەر ئەوەی کە ئێوە فەرمووتان تر. ناسر یا فراشتە؟ باڵێ. یان ناسر پێپەتی؟ دوور لە گیانی ئەوە کەس ئاوا بانگم کات وا ئەدەم بە دەمیا کە خۆی بزانێ. بەڵام ئێوە کە نایەتی کێشەی نییە نیوەی دەگەڕێتەوە بۆ خۆتان. یانی چی نیوەی دەگەڕێتەوە بۆ خۆت؟ بەلای ناخێرمەوە من و تۆ لە یەک دەچین مەگەر نا؟ بڵێ بزانم بۆچی خۆت وەک من لێ کردووە؟ من بێتاوانم بە گیانی ئازیزت من بێتاوانم گەورەترین سەرپێچکاری من بانگێشتنی ڕۆح و جندۆکە بوو بە قەبری باوکم ڕاستمە. یانی لەبەر بانگهێشتنی ڕۆح و جندۆکە خۆت وەکو من لێ کردووە؟ من هەر نەمدەزانی کە وەکو ئێوەم لێ هاتووە ئەگینا هەرگز وەها کارێکم نەدەکرد بەوەڵاهی. یانی چی نەتدەزانی وەکو منت لێ هاتووە؟ ڕۆیشتی نەشتەرگەریت کردووە بە هەڵکەوت وەک منت لێ هاتووە ئەرێ؟ با ڕاستیەکەت پێ بڵێم بەڕێز سەرهەنگ من زۆر قەرزاربار بووم هەڵاتوو بووم ئیتر حەوهەشت دانە قەرزداری بە شوێنمەوە بوون ڕۆژێک هاتن منیان برد بۆ وزە دەرمانی کاتێ ڕۆیشتم کابرا دەستی ئیفلیج بوو دووسێ حەوتە لەسەری ئیشم کرد خوا گیان کۆمەکی کردم و کابرا چاک بووەوە. وزە دەرمانی؟ بەڵێ لە وزە دەرمانیدا من پسپۆرم کابرا زۆر بە قوربان و ساقەم چوو دوایین کە زانی من قەرزاربارم و بە شوێنمەوان وتی تۆ دەتوانی بە 500 هەزار تمەن خۆت ڕزگار کەی بابە گیان پاشان منیشی نارد بۆ لای ئەو دکتۆرە. نەخۆشخانە؟ نا ماڵەکەی. هەر لەوێ وای لێ کردم نەشتەرگەری کردم ئێستا ئەمەم کە دەبینن. دواجاری ماڵەکەم گۆڕا و ئیدی کەسیش ناناسم و نە کەسیش جێگای من دەزانێ. بە پانسە هەزار تمەن. چاوەڕوانی کە بڕوات پێ بکەین؟ گوێ گرە بەڕێز سەرای قەرێکم بۆت دەڵێم ئیتر. دوای دوو سێ مانگ کاتێ برین پێچەکانیان کردەوە و برینەکانم چاک بووەوە و دیم ئەی خراپیش نییە ها بەڵام کاتێ چاوم بە ڕۆژنامەکان کەوت تازە تێگەیشتم چیم لێ قەوماوە. چیت لێ قەوماوە؟ وەک ئێوەم لێ هاتووە ئیتر. دەی دواتر چی بوو؟ ئەو کابرایە هات بۆ لات؟ کام کابرا؟ هەر ئەوەی کە ناردتی بۆ نەشتەرگەری. نا هەر نازانم چی بەسەر هات ڕۆی هەڵبەت هەر چەند جارێک زەنگێک لێ دەدا و ئەحواڵی من دەپرسی. یانی هەروا وازیان لێت هێنا بۆ خۆت بگەڕی؟ نەزر و نیازیان بوو؟ ڕاستیەکەی خۆشم بیرم لێ کردەوە ها وتم بێگومان شتێکیان لە مێشکا هەیە ها پێوشوێنم گرت زانیم کە 30 ملیۆن تمەنیان لە منی بەوبەختە خەرج کردووە ئەو ناپیاوە ها. دەی دواجار بوو بە چی؟ دواجار ڕۆژێک زەنگی لێدا وتی ئامادە بە هەر لەم ڕۆژانەدا خەبەرت دەکەم کە دەمەوێت نانێکی باش خەمە داوێنێت. چەنێ پارەی پێداوی؟ پارە؟ هیچ. یانی پێشەکیە یان شتێکی پێت نەدای؟ حەرام بێ قڕانێ. ئۆخ. کەوایە ئەو فێری کردی کە لە جیاتی من ئەم ئیشە گەندەڵکاریانە بکەیت ئەرێ؟ نا بە گیانی ئازیزت بەڕێز سەرهەنگ بیری خۆم بوو. بیرم کردەوە کە کاتێک کەسێک 30 ملیۆنی کردووەتە خەرجی منی بێکەڵک وەکو من لەوانەیە دەیەوێت 30 ملیارد بۆ دەست بخا درۆ دەکەم هەر بەم هۆیە دوو دانە لاتی شەق و شڕم دامەرزاند و جلی پۆلیسم کردە بەریان و کەوتمە دەستبڕی لە قاچاخچیەکان و بانگیەکان ئەخر دەمەویت پوڵ و پارەیەکی دروست و حیسابی جۆر کەم و دەستی ژورناڵەکەم بگرم و بڕۆم بۆ شوێنێک ئاخر من سەرپێشکاری چەند ملیاردی نیم خۆ هەر نازانم ملیارد چەند دانە خاڵی هەیە بابە گیان. ئاخرەکەی ئەو کابرایە ئیشی چی پێت بوو؟ نازانم پاشان کە من پێکدادانم کرد و کەوتمە نەخۆشخانە و ئێستاش لە خزمەتی ئێوەدام. نێونیشانەکەی بنووسە. نێونیشانی دکتۆرەکە؟ ناخێر ئەوەی کە خۆمان دۆزیمانەوە. هەر ئەوەی کە دەستی ئیفلیج بوو وزە دەرمانی دەکرد. هەر ئەوەی کە تۆی نارد بۆ لای ئەو دکتۆرە. ئەو خۆی نێونیشانی نییە. ئێمە لە هۆتێل یەکتریمان بینی. کام هۆتێل؟ هۆتێلێکی تایبەتی نەبوو. هەر جار لە شوێنێک بوو. پێم وابێ حەوهەشت هۆتێلێک چووین. بەڕێز سەرهەنگ. من موبایلێکیشم هەبووە. لە خزمەتی ئێوەدایە. مۆبایلەکەت چوە ژێر تەگەری ماشین خاپور بووە. ئه بەراستی بەداخەوەم هەموو ژمارەکانم لە نێو ئەو تلفونەدا بوو بەرێز سەرنگ دەسم لەوانەیە کە ئیشێکی پێویستم بێتە. دەستم خۆش بێ. زۆر سپاس. سەلام کاکە. سەلام. خەبەرێکی لێ نەبوو؟ نا کاکە. هێشتا وەڵام ناداتەوە؟ نا. زۆر سەیرە. تا ئێستا دەبوایە وڵامی بدایەتەوە. لە دوکتوری یاسایش نەبوو. ڕۆشتم وتم براکەم ون بووە هەموو جەنازەکانیان پێ نیشاندام. هەتا وێنەی مردووەکانی بێسەروشوێنیشیان پێ نیشاندام. نەبوو. ڕۆیشتمە بەر گرتووخانە ڕاوەستام لە هەر کەسێک کە هات هەواڵم پرسی. کەس هەواڵی نەبوو. هەروەها دوو سێ ڕۆژێکیش چوومە بەر درگای ماڵەکەی خۆم حەشاردا لەوێش نەبوو. یانی هەر نەڕۆیشتەتەوە بۆ ماڵێ؟ نا. بەس یەکێک لە هاوساکان دەیگوت کە لە ساحەب ماڵەکەی بیستوویەتی کە ناسر هەروا بۆ تاوێ چۆتەوە ماڵێ. بەڵام زۆر ڕانەوەستاوە و زوو چۆتە دەرێ. هەڵبەت ناکرێ زۆر متمانە بە قسەی ئەو هاوسایانە بکەی، ڕەنگە هەروا لە قەست وتبێتی. دیار نییە، ڕەنگە ڕاستیشی وتبێ. ئەی بۆ چیدی پەیدا نەبۆتەوە؟ لێی گەڕێ. ئیدی مەڕۆ بەر درگای ماڵەکەی، مەترسی هەیە. هەرچی تۆ بیڵێی. خۆ پەیام دەنێری؟ ئەرێ، ڕۆژ نا ڕۆژێک. تەلێفونیش خۆ دەکەی؟ بەڵێ، هەموو شەوێ. چاکە، دڵنیام کە پەیا ئەبێ ئاخریەکەی. بەڵام ئەمن پێم وانییە. بڵێ خاتوون. بینووسە. ئێوە فەرموون لە بیرم دەمێنێتەوە. دوو قوتوو نۆکی فەرەنگی، دەنکێ پەنیری کەم چەور، سەتڵێک ماستی کەم چەور، چەند پاکەتیش نان. باشە بەسەر چاو. زوو بێیتەوە ها، پێویستمە. لە ڕێگادام، لەسەر ڕێگام دەیکڕم دەیهێنمەوە. دەستت خۆش بێ. خواحافیزت بێ. خوداحافیز. سەلام. سەڵام، لە کوێی؟ لە دوکانێک. دەتەوێ بچی بۆ کوێ؟ ماڵەوە. وەرە بۆ ماڵی من. ناتوانم. بۆچی؟ لەبەرئەوەی کە فەرماندەی گەورەی ماڵەوە دەستوری پێداوم دەبێ بەڕێوەی بەرم. فەرماندە؟ ئێمە جگە لێوە فەرماندەیەکی دیکەیشمان هەیە قوربان. خێزانت دەڵێی؟ پێویست ناکا. هەستە خێرا وەرە بۆ ماڵی من. چی بووە؟ تاقیگە مۆبایلەکەی ناسری ئەفراشتەی ناردووە. چاک بۆتەوە؟ بەاڵێ، ئەویش چۆن؟ شتێکی تێدا هەیە؟ ئاوا نابێت، دەبێ خۆت بێی بیبینی. باشە دەڕۆم ڕاسپاردەکەی خاتوون دەدەم و دێم بۆ لای تۆ. خۆم دەگەیەنم. نا، دێر دەبێت. سەرەتا وەرە بۆ ماڵی من، پاشان بڕۆ بۆ ماڵی خۆت. وتویەتی بیهێنەوە، خێرای بیهێنەوە. پێویستیەتی بابە. عەلی گیان، بابەتێکی گرینگە. دەبێ پێش لە کاتژمێری نۆ هەڵوێست بگرین. باوکم دەردێنێ ها. زۆر باشە ئێستا دێم. خواحافیز. خوداحافیز. کاکە دەست خۆش بێ پەرەکە بە قوربانت بم. شایانی جوابتی نییە. زۆر سپاس. ئازیزەکەم من ئیشێکی بە پەلەم بۆ ساز بووە دەبێ بڕۆم ئەمانە بگەینە بە خەسووت پێی بڵێ کە من تا یەک دوو کاتژمێری دیکە دێمەوە بۆ ماڵێ پێویستیە لەبیر نەچێ ها زۆر پێویستە. ماشینەکەی خۆت چی لێ کردووە؟ ئەمە خۆ ماشینی تۆ نییە. ماشینەکەم خراپ ببوو ماشینێکە لە هاوڕێکانم هێناوە. سلام علیک. علیک السلام. بۆ لە خۆت کردووە؟ سەرم زەرمی لێ کەوتووە. دەبێ ڕۆژێ چەند جار ئەم کارە بکەم کە خوێن بگا بە مێشکم. دەڵێن ئەم کارە بۆ مێشک زۆر چاکە. هەڵبەتە گەر تۆ مێشکت هەبێ. هامانە کاکە گیان هامانە. باشە کەیشمان هەیە. وەها سەیری من مەکە کە لە سوچێکا پەڕ و باڵم شکاوە لە نێوم قەفەسا کەوتووم. ڕۆژگارێک بۆ خۆم هاتوچوویەکم هەبووە. لە کوێ؟ لە زیندان؟ لە زیندان، لە دەرێ، لە هەموو شوێنێ. ببورن، لەسەر ئیزنتان. ڕاوەستە. ئەم مۆبایلە هینی تۆیە؟ بەڵێ. لە کوێ بووم؟ ئەم ماوەی یەکسەر هەر لەلای ئێوە بووە؟ بژی کاکە گیان. ئێوە خۆ وتتان چۆتە ژێر ماشین و خاپوور بووە. بەڵێ خاپوور ببوو، بەڵام ئێمە چاکمان کردەوە و خستمانە ئیشکردن. ئێ ئێوە مۆبایل چاک دەکەنەوە؟ ئێمە بنیادەمیش چاک دەکەینەوە، چ بگا بە مۆبایل. خۆزگەم بە خۆتان. دەکرێ پیاوەتیێ بکەن؟ نا، ناکرێ. مەگەر هی من نییە؟ بەڵێ هینی تۆیە، بەڵام جارێ دەبێ لەلای ئێمە بێت. دەی لانیکەم دەکرێ پێم بڵێن کە لەم ماوەیەدا چەند کەس زەنگی بۆ من لێداوە؟ هەتا ئەمڕۆ بەیانی کە ئیشی نەکردووم. لە نیوەڕۆوە کە کەوتووەتە کار، کورتەنامەیەکت هەیە و تەلەفونێک. دەتەوێ گوێ لە تەلەفونەکەت بگری؟ بەڵێ. ئەلۆ ناسر گیان ڕەبی من لە دەورت گەڕێم من خۆ مردم لە دڵە خورپە و نیگەرانی بەخودا ئەمە یەکەم جارە مۆبایلەکەت ڕۆشەنە و من دەتوانم ئەم پەیامەت بۆ دانێم گرفتاری باشە بە شۆنی تیکەیەک نانەوەی دەزانم نابێ زەنگێک بۆ من لێ بدەی ڕەبی لە دەورت گەڕێم زەنگ لێدە بە قوربانت بم باشە زەنگ لێدە خودا حافیز. بیستم ئەم مۆبایلە هی ئێوەیە؟ ئێوە دەبێ وەڵامی ئەو جنە داماوە و کڵۆڵەی من بدەنەوە کە من لە کوێم و چیم لێ هاتووە؟ کەسێک دەبێ وەڵامی ئەوە بداتەوە کە دەستی خەڵکی دەبڕێت و سیمای خۆی ئاوا لێ کردووە. ئای بەڕێز سەرهەنگ تۆ پێت وایە چی قەوماوە؟ سی ساڵ ئێوە بەڕێز سەرهەنگ نەسروڵڵای بوون دوو مانگی با من بم شتێ قەوماوە مەگەر؟ چۆنێک بێ شەرمە مە جەناب سەرهەنگ. ئێستا گوێگرە لە کورتەنامەکە. نووسیویەتی لە کوێی؟ هەرچی پەیوەندیت لەگەڵ دەگرم موبایلەکەت کوژاوەتەوە. ئەمشەو کاتژمێر نۆ پەیوەندیت لەگەڵا دەگرم. دانیال. ئەی قوڕ بە سەری من هەر ئەو ناپیاوەیە جەناب سەرم بیکوژێنەوە بیکوژێنەوە بە قوربانە بم لەگەڵ مە قسە ناکەم ئەسڵەن. لەوانەیە ئیشی پێت بێ. من ئیشم بە ئەو نیە ئاخر. لە مۆبایلەکەوە خۆ ناتخوات. ئێستا چوزانی تۆ ڕەنگە هات منی خوارد. مەگەر نە توجاران بەردەوام پەیوەندی لەگەڵ دەگرتی ئەمەش هەر وەک ئەو. یەک دوو وشە لەگەڵی قسە کە بزانە چی دەڵێت و چی دەوێت هەر ئەوە. ئەگەر پێت وایە دەتوانی پێوشوێنی بگرن و بیدۆزنەوە هەڵە دەکەن. ئەو هەرجارە لە تەلەفۆنێکی گشتیەوە زەنگ لێ دەدا. خۆمان ئەمە دەزانین. دە ئیتر چی دەڵێنەوە؟ ئەو هەر کە دەنگی من ببیستێت دەڵێ ئەم ماوەیە لە کوێ بوو تەلەفۆنەکە بۆ کوژاوەتەوە؟ ئەو کات من چی بڵێم؟ دەی ڕاستەکەی بڵێ. بڵێ پێکدادانم کردبوو لە نەخۆشخانە بووم. دەیڵێ کام نەخۆشخانە؟ بڵێم نەخۆشخانەی هێزی ئینتزامی؟ نا، بڵێ نەخۆشخانەی سوهرەوەردی. دەی ئەگەر زەنگی لێدا بوو ئەوێ چی؟ ئیدی ئەوە بخە ئەستۆی ئێمە. ئا. هەماهەنگیتان کردووە ها؟ بەڵام هەر لە ئێستاوە بڵێمە من لەگەڵی بڕیار و مریار دانانێمە. بەیانی ناڵێی بڕۆ بزانە ئیشی چییە و چی دەڵێ ها؟ ئەگەر ئەوەندە لێی دەترسی بۆ لەگەڵی هاوکاریت کرد؟ کامە هاوکاری بەرە سەرهەنگ؟ من جلی ئەوم لەبەر کردووە لەگەڵ دوو دانە قاچاخچی و بەنگی داماو سڵام عەلەیکم کردووە کە لەگەڵ هاوکاری ناکەم. هاوکاری ئا.